پێشانگایەکی تایبەتە لە هەولێر بەڕێوە دەچێت، تایبەتە بە گوڵ و گوڵزار کە پەیامنێرمان بێگومان دیارە لە پێشووتردا لەسەر بابەتە وەرم گرتبوو، بۆ ئێساش چوومەوە سەر بابەتەی پێشووتر، بەڵام ئەم بابەتەیان جیاوازترە و تایبەتە بە پێشانگایەکی گوڵ و گوڵزار کە دەچمە لای پەیامنێرمان تا زانیاری زیاترمان باتێ. بڕیار سڵاوت لێبێت. جیاواز لە بابەتەکانی تر بۆ پێشانگای گوڵ و گوڵزار دێمە لای تۆ تاوەکو بزانم پێشانگاکە چۆن چۆنی بەڕێوە دەچێت و چی پێشکەش دەکرێت و چی نمایش دەکرێت لەو پێشانگای گوڵ و گوڵزارە. هەژار سڵاوت لێبێت. ئێستا من لە چوارەمین پێشانگای گوڵ و گوڵزارم لە هەولێر. ئەگەر کامێرەمانەکەم نیشانت بدات، پێشانگاکە خەرەباڵغیەکی زۆری پێوە دیارە و بۆ ماوەی 3 ڕۆژ ئەو پێشانگایە بەردەوام دەبێت. تیایدا کۆمەڵێک لە نەمامگەکان و هەروەها کۆمەڵێک لە کوڕان و کچانی شاری هەولێری دەستڕەنگین لە پێشانگاکە بەشدارن، هەر یەکەیان بە بابەتێک و شێوازێک بەشداریان تێدا کردووە. بەڵام ئەوەی جیاوازە لە پێشانگاکە وە دەبیندرێت لێرە ژنێک لێرەیە بە شێوازێکی جیاواز بابەتی گوڵ و گوڵزاری ڕازاندۆتەوە و جگە لەوە ینی جیاوازتر لە کارەکانی دیکە یاخود لە کاری نەمامگەکان توانیویەتی بە شێوازێکی دیکە و بە دیزاینێکی دیکە گوڵ بەرهەم بێنێتن و گەشە پێ بدات. لەگەڵ ئەوەشدا خۆی دەرچووی زانکۆشە، بەڵام ئەوەی من زانیاریم هەبێ دانەمەزراوە، ئێستا توانیوێتی ببێتە خاوەن کاری خۆی. سڵاوت لێبێ، پێم بڵێ ئەو کارانەی تۆ زیاتر لە چ بوارێکدایە و پێم وابێ براندێکی تایبەت بە خۆشت داناوە؟ بەڵێ سەرتا بەخێر بێن. ئەوەی من کاری لەسەر دەکەم هەر گوڵی سروشتیە، بەس ئەو گوڵانەی کە لە ژوورەوە بەخێو دەکرێن، ئیتر بە ڕێگای terrarium سیستەمێکە کە پێویستی بە ئاودان نییە، مانگی جارێک بەس چەند پرژەیەکی ئاوی بەسە بۆ ئەوەی شێداری کەیەوە تەواو. دیکۆرێکی زۆر جوانە، باخچەیەکی بچووک کراوەیە لە دەرەوە بچووکی دەکەوێت دەهێنێ ناو ماڵەکان، جوانیەکی زۆر تایبەتی هەیە. باشە هەمان ئەو گوڵانەن کە لە باخچەکانی ماڵەکانی ئێمەشدا هەیە، بەڵام تۆ بە شێوازێکی دیکە دەیانچێنەوە یان چۆنە؟ ئەوە ئیش دەرەوە نین، ئی ناو حەدیقەکان نین، ئی ژوورەوەن، بەس لە ژوورەوەش ئەوانە لە ناو خستومەتە ناو شوشەیەکی داخراو، بەوەی تەمەنیان زیاتر دەژین و پێویستیان بە ئاگاداربوونی زۆر نییە، یعنی بڵێن بە بەردەوام دەبێ ئاوی بدەی، یەک مانگی یەک جار بەسە. باشە کامرەمانەکەم ئەگەر نیشانی بدات، بە نمونە ئەگەر ئەویان وەربگرین، ئەمە ئێستا باڵای بەرز بووە، ئەمە چۆن دواتر خزمەت دەکرێ؟ هەر بەو شێوەیە دەمێنێتەوە یان چۆن دەبێت؟ بەڵێ ئەو گوڵانەی لە ناوی بەکاردێنم خۆی باڵایان زۆر بەرز نابێ، بڵێن لە شوشەکە گەورەتر، لە حاڵەتێکیش ئەوەندە گەورە بوون ئەوە سیانەی دەکەی، یعنی بۆ نمونە کورتی دەکەیەوە گەڵاکانی و لە ناو شوشەکار دەمێنێتەوە. جگە لەوە بابەتی ماسیم بینی، ماسی زینەم بینی لێرە، ئەمەیان چۆن بەخێو دەکرێت؟ ڕەنگە ئێستا لە لای بەشێک لە بینەران ینی جیاواز بێ، ئەمە چەند دەتواندرێت لە نێو ئەو ئاوە بمێنێتەوە؟ بەڵێ ئەوە ماسی fighter، لەبەر ئەوە من شتێکی زۆر زۆر جوانە، ئەوانە بەتەن یەک تایبەتمەندیان هەیە، fighter نێرەکانی دەبێ بە تەنیا بژین، دوو دانە بن یەکتر دەکوژن یان یەکتر دەخۆن، ئیتر ئەوانە عینەن ئاگادار بوونیان زۆر زۆر ئاسانە، هەفتەی جارێک یەک تۆز ئاوەکەی لێ دەگۆڕیەوە، ئی تازەی بۆ دەسەر دەخەی و 3 ڕۆژ جارێک خۆراکی پێ دەدەی. سەرچاوە. دەمەوێت پەیامێک بۆ ئەو دەرچوو و ئەو کوڕ و کچانەی کە زانکۆ تەواو دەکەن زۆر جار لە ماڵەوە دادەنیشن، تۆش دەرچووی زانکۆ بووی، چاوەڕێ ئەوەت کرد کە دابمەزرێ یاخود ڕاستەوخۆ دەستت بە کاری خۆت کرد و ئێستا بوویە خاوەن کاری خۆت و لەسەر پێی خۆت؟ وەڵا پەیامم بۆیان ئەوەیە کە کۆڵ نەدەن، ئەوە نەبوو کە دەرچن و بڵێن خوێندنەکە بەس بۆ تەعیناتە، خوێندن سوودی زۆرە لەوەی background ی مەعریفیت زیاد دەبی، کەسێکی چاوکراوە دەبی و پشت بە خۆت دەبەستی، دەتوانی ئەو ئەزانیاریانەی کە لە ینی چەند ساڵی خوێندن بەدەستت هێناوە هەوڵ بدەی هەمووی کۆکەیە و لە بیرۆکەیەکدا بزنسێک بۆ خۆت بنیات بنێ. سەرچاو. هیوای سەرکەوتن. هەژار ئەوەی جێ پیس بوون، ینی ئەمە وتەی ئەو ژنە بوو کە بە شێوازێکی جیاواز گوڵی بەرهەمێناوە و تەنانەت لە بازاڕەکان دەیفرۆشێتەوە، زۆر جار ئەو پێشانگانش دەکرێتەوە ئەو بەشدار دەبێت و لەگەڵ ئەوەشدا لە ڕێگای ئۆنلاینیشەوە توانیویەتی براندێکی تایبەت بە خۆی دروست بکە، لەگەڵ ئەوەشدا ئێستا توانیویەتی ببێتە یەکێک لەو ژنانەی کە دوای ئەوەی کە لە زانکۆ خوێندنی تەواو کردووە ئێستا لەسەر پێی خۆیتی توانیویەتی ببێتە خاوەنکاری خۆی و پشت بە خۆی دەبەستێت لە بری ئەوەی چاوەڕێ بکات. تاوەکو حکومەتی هەرێمی کوردستان دایدەمەزرێنێت. بەڵێ بڕیار، سوپاس بۆ تۆ بۆ میوانەکەشت.